يلا. گوێ بگرن خۆشەویستان، ئەو بەندەی دەکەم بەیان. گوێ بگرن خۆشەویستان، ئەو بەندەی دەکەم بەیان. دەکەم باسی ئەوانەی زۆر بێشەر بوو بێحەیان، لە قوتابخانەی ئەخلاقی زۆر نزمە دەرەجەیان، لە قوتابخانەی ئەخلاقی زۆر نزمە دەرەجەیان. بەڵام ناحەقیان ناگرم، خراپە پەروەردەیان، کەس حیسابیان بۆ ناکە هەر وەک گوجی لەوسەیان. ئەوانە ئی هەندێنین بکەی منافەسەیان، هەتا نێنە پێش دەرکەم قەت ناچمە پێش دەرکەیان، هەتا نێنە پێش دەرکەم قەت ناچمە پێش دەرکەیان. ئەگەر حەزیشیان لێیە با نەبێ حەجەلەیان، بە تەنیا دەچمە مەیدان ئەوان بابێن بەدەیان. گەعدەی سرود زراری مەردن گەورە و گچکەیان، لۆ فەقیری کرایتەوە دایمەن دەرکەی حەوشەیانە. یاڵا. ئای بژی کاکە حەمە گیان، بخۆ بۆ ناخۆی سندان لە چای فەقیریشدا. های بەسەر هاتی منی هەژار دەفتەر دەڵێ ناتوانم، بەسەر هاتی منی هەژار دەفتەر دەڵێ ناتوانم، قەڵەمیش بێ جەوهەرە لە ئاست بەدبەختیەکانم. های لەوە تای لە دایکم بووم، لەوە تای لە ژیانم، من قەت خۆشیم نەدیوە هەر لە ناڵە و فوغانم. ئەوەم بۆ 10 ساڵەچێ خەریکی بەندانانم، لە بیرمە هات بەڕیزی برا هونەرمەندەکانم. دوای ساڵێ خۆی دوای زەوانگا شەشیان لە حەفلەکانم، سێ مانگیش بە پێی مەجال خەریکی تەرجومانم. مانگێکیش ڕەمەزانە بە ڕۆژم موسڵمانم، مانگێکیش محەڕەمە بە پەیڕەوی شیعانم. مانگێکیشم داناوە بۆ فێڵ و تەڵەکانم، بە خۆشحاڵیەوە دێڵم وا لە لای لیاخانم. جەماعەتی بەردەڕەش، جەماعەتی بەردەڕەش بەخێر بێ سەرچاوانم، جەماعەتی بەردەڕەش بەخێر بێ سەرچاوانم. لە بادینان هاتوونە ئەمشەو بوونم میوانم، لە بادینان هاتوونە ئەمشەو بوونم میوانم. ئەی حەز دەکەم بەندێ بڵێم بە جوانی و بە تەسدیقی، حەز دەکەم بەندێ بڵێم بە جوانی و بە تەسدیقی. خەڵک زۆر باش دەمناسی دەیڵێم بەندی مەنتیقی، دوور لە ڕووی ئەو جەمحاتەی بە سەری مام تۆفیقی. خەڵکی پێم دەڵێ حەمە بۆ بێ دۆست و ڕەفیقی، ئێستا کە پێتان دەڵێم بەڕاستی و بە حەقیقی. چهاندەی بۆ براتم ڕۆیشتێک چوو تەنسیقی، بەڵام لەو ڕۆ بەدواوە بە جوانی و بە دەقیقی. هەر کەسێک لە پشتە من ئەگەر باوێت تەعلیقی، لە قوڕەی دەبەمە خوارێ هەر وەشی کرمەلیقی. ناوی دێخمە ناو سزلی وەک لاعیبی فەریقی، وەحد دەبی ڕووی ڕەشکەم وەچی هیندی و ئەفریقی، وەحد دەبی ڕووی ڕەشکەم وەچی هیندی و ئەفریقی. بەستا ئێستاش نازانم شێری یاخود بەتریقی، من ناڵێم شێری ساحەم قەت ناکەم زیقە زیقی. دەبی فەقێ مینەت لێ کەمە لەیلا فەریقی. بژی فەرمان بێلانە، بژی فەرمان بێلانە جوانە بەندی تەنسیقی. کێ لە دواوە زەمت کە هەرکێ باوێ تەعلیقی، ئەو با بە دۆشکەی بێتن ئەمنیش بەدار لاستیقی. دەبی ئاگری تێبەردەم نەبژێ تۆ بە حەریقی. بۆ هیوا سوورچیە تەعال ئانی سەدیقی، دۆستم بە دۆ خۆشناوە هەتۆ بۆ من ڕەفیقی. بۆ نەجمەدی خۆشناو گەنجەکی بە مەنتیقی. قوربانە من بەندۆ گیان لێت ڕابینم. های دێڵم نۆرە بە نۆرە غەمی دڵەکەم زۆر زۆرە، های بەناو کچان دەکەوم وەکاڵەک و گندۆرە. های قوربان حەمە بەندۆ بم لەو کەلیمانەی زۆرە، های بە دەردی سەعیدەی گۆ ژیانێ خۆ بگۆڕە. های کاک بەرزەوانم لایە، کاک بەرزەوانم لایە، کاک بەرزەوانم لایە، بڕوا و بەندە فۆلکلۆرە. یادی فاخیر هەریری، یادی ئەو ئیمپراتۆرە، یادی فاخیر هەریری، یادی. مامۆستا فاخیر یادی ئەو ئیمپراتۆرە، قوربانی ئەو سەوتەی بم وەک ڕاجی مەی چلخۆرە، قوربانی ئەو دەنگەی بم وەک ڕاجی مەی چلخۆرە. ئەی هەزار سوێندت بۆ دەخۆم سوێند بە ناوی ئەو خوایە، هەزار سوێندت بۆ دەخۆم سوێند بە ناوی ئەو خوایە، سەد سوێندم بە ڕەحمانی هەرچۆنی دەیڵێم وایە، زۆر جاران بە خۆم دەڵێم زۆر سەیرە ئەو دنیایە، ئەوڕۆ گەر پارەت نەبێ نەتبێ ماڵ و سەرمایە، برادەری نێزیکی خۆت لە دوات دەکا دیحایە، خەڵکی ئێستا کەش نیوەی لە دوای دۆر و زوڕنایە، گەلێکم پێ تەعجوبە ئەو خەڵکە بۆ گۆڕایە، شێهان دەڵێ براتم شێهانت پێ برایە، لە هەموویان خراترە ئەوەی تۆ پێت مەلایە، لای خەڵکی زەمەت دەکا پێت دەرێ بەڕەڵایە، نازانم دۆستی ئێستا بۆ هێندە بێ حەیایە، بەخوای هێندە بێزارم دڵم پڕ سکاڵایە، ئەمن بە سۆندەی دەڵێم بەس ئەوەندەم داوایە، ڕووی خۆی و بابی ڕەشبی ئەو دۆستەی بێ وەفایە، نەتی هیچ کەس هەڵمەگرە بژی بە نان و چایە، بۆ حازم بەریتانی هەر دەڵێی کوڕە شایە، دۆستم کە لۆ بەریتانی لەو قاقەزەی نوسرایە، ناوی هەردووکیان دەڵێم ئەحمەد دەستوری دایە. ناوی هەردووکیان دەڵێم ئەحمەد دەستوری دایە، کاک مستەفای مەرزانی لە کوێم لێ بەجێ مایە، کاک مستەفای مەرزانی چوون لە پشت کامێرایە، حەمە خۆشی دەوێ برادەر نیە برایە، سێ بە سێم تەڵاق کەوێ قوڵی وەبەر چاو نایە، ئاغای وێلانە دەیڵێ لە بەندانەش دیهایە، لەبەر مامە سروودی ئەو ڕێگایەم کوتایە، لەبەر مامە سروودی ئەو ڕێگایەم کوتایە، پایەدار بێ بێلانە دەنگم دێ سەدام نایە، ئەوڕۆ گەلەک نەخۆشم بە چاکی لە بۆم نایە، بە خۆت دەزانی بەندۆ ئەوڕۆ بە بێ ڤۆدگایە، سێ بە سێم تەڵاق کەوێ بە بێ پانیاو باش نایە. هەی یارێکی تازەم گردوە بە بەژن و باڵاچی من، یارێکی تازەم گردوە بە بەژن و باڵاچی من، پۆزم لەسەر لێدەدا بە خۆی دەڵێ دەوڵەمەن، شازی سەیارەی پێیە تێیدایە ملوێن تومەن، ئەمنیش لەو تەنیایەی خۆم 1001 کێشەم هەن، بۆ پڵێکم کڕیوە خۆ لە دەستی بوومە بەن، بەیانیان بە چوار نەفەر دەبێت بە پاڵ هەڵیکەن، بریا بۆزی خانم بە لەوانەی لەسەر جادەن، ئەو گوڵە بۆڵەم هاتبا ئەو گوڵە بۆلەم هاتبا، دەموت ڕێگەی بۆ بەردەن، ئەو تەکیەیم جوولە کرد لە بەنزینی موحەسەن، حەمە بەندۆم لەلایە لە بۆ برای هونەرمەند، حەمە بەندۆم لەلایە حەمە بەندۆم لەلایە لە بۆ برای هونەرمەند، ئەو بەندەشتان بۆ دەڵێم هاوڕێیان لۆمەم مەکەن، ئەو بەندەشتان بۆ دەڵێم هاوڕێیان لۆمەم مەکەن، باسی ئەو کەسانەیە لە دوای درۆ و فەرتەنەن، هەر ڕۆژە و بە نەوعێکی فلیمم بۆ دەردەکەن. بە حەمە بەندۆ دەڵێم ژنەکانیان مارەکەن. هەی بە حەمە بەندۆ دەڵێم ژنەکانیان مارەکەن. ئاهی ئەم دڵ فەقیرەم هەزار ماریان پێوەدەن. ئاهی ئەم دڵ فەقیرەم هەزار ماریان پێوەدەن. هەی بۆ دەڕۆی بۆ دەڕۆی بۆ دەڕۆی بۆ دەڕۆی دەڕۆی تو بەجێم دێڵی، بە بیماری دەمێڵی، بەرەشتەری برژۆڵت بەرەشتەری برژۆڵت پەردەی دڵم دەکێڵی، خودا لێت قبوڵ ناکا تەوەلا بم لە خێڵی، سڵاو لە حەمە بەندۆ جوانە ڕیش و سمێڵی. ئەی بە ناوی ئەو خودایەی کە ڕەحمان و ڕەحیمە، بە ناوی ئەو خودایەی کە ڕەحمان و ڕەحیمە، لەوەتەی خۆم دەناسم پشتم بە خوای قەیمە، بەو بەندەی دێمە خوارێ کەلیمە بە کەلیمە، ئەو بەندەی هەوجارەی من باسی هەندێ خەشیمە، باسی هەندێ کەس دەکەم بە چاوی خۆم بینیمە، ئەو خەمە ئەمنی کوشتیە بەو خەفەتەی تەقیمە، کەس حیسابی بۆ ناکا خۆشی زۆر پێ مهیمە، یەکەک نەزانی دەرێ گەلەک گەورە و حالیمە، بە قورحان لەگەن خەڵکی حەینەن دەرێ فلیمە، بەس هەیە قەت تەڕ نابی چ بکەم چاوی قەیمە، لە خۆم باشتر دەتناسم زۆر باشت لێ حاڵیمە، بە ئیوە چی تو بڵێم پیاو جەریمەیە جەریمە، جوان کێشل کە لەو بەندەی بزانە ئەمن چیمە، لە دونیایێ دوژمنم درۆ و بوختان و فلیمە، هەلەو خوایەی بەزیاد بی ئەوەی عەیب بێنیمە. ناژرێم فەقێ و دەروێشم لە مزگەفتێ کەتیمە، ناژرێم فەقێ و دەروێشم لە مزگەفتێ کەتیمە. پیشەی من گۆرانیە، دەیڵێم شعر و کەلیمە، ئەگەر بەندان دادەنێم هەر دەڵێی سەید حەلیمە، بەسریەت دەیتەقێنم هەر دەڵێی مزەلیمە، بەسریەت دەیتەقێنم هەر دەڵێی مزەلیمە. بەخۆم بەندان دادەنێم قەڵەم بەی هیچ کەس نیمە، بۆ شکۆ ڕەشپۆشی ئەلحەقی زۆر مهیمە، جەمعاتی کۆماندۆی دوژمنی گۆ فلیمە، حەمە جوان و بۆ دەڵێ بۆ لێک دەدا کەلیمە، جەمعاتی کۆماندۆی پایەدار بن مناڵن بۆ لێک دەدەم کەلیمە، حەمە جوان و بۆ دەڵێ لەلای بەندەی مهیمە، بێلانە جوانی دەڵێ بێلانە جوانی دەڵێ جوان لێی دەدا کەلیمە، جوان لێی دەدا کەلیمە، من زۆرم خۆش دەوێ لەلای بەندەی مهیمە. یاڵا. ئای بەنەشە برا بەنەشە بەنەشە برا بەنەشە، گوڵمە سێوی سەرکەشە، ئاگری بەردا لە جەرگم، گۆشەی ئەو چاوە ڕەشە، بۆ هەموو کەس تەرخانە، تەرخانە تەرخانە، بۆ بێلانە بێبەشە، لەبەرئەوە خۆشمەوێ موالید 96ە، لەبەر ئەوە خۆشمەوێ موالید 96ە، بۆ کاک سعود زراری، بۆ کاک سعود زراری، پێ هەڵگوتنی پێ خۆشە، بۆ کاک عومەر سوورچیە، ئەو بەندانە پێشکەشە، هەموو سەربەندەکانم بۆ محەمەد چاوڕەشە، بۆ شێخ یاسر دەڵێم ئەو بەندانە پێشکەشە، شەرقی لە کاکە شوانە بمرێ بە کۆکەڕەشە، شەرقی لە کاکە شوانە بمرێ بە کۆکەڕەشە. هەی لە جێوە برا لە جێوە، لە جێوە برا لە جێوە، لە باخەکەی خەجێوە، ئاوازەکەم گۆڕی فەرمان گیان هەستە پێوە، ئاوازەکەم تەحویل کرد فەرمان گیان هەستە پێوە، حەمە جوانت بۆ دەڵێ ئاغا گیان مەگەڕێوە. ئای لە دووری بەژن و باڵات دایمە شینە ڕۆڕۆیە، گەر لە دونیا دێوانم قەت مەڵێن بە بێ هۆیە، ئەی کوێستانی خەیاڵاتم هەوارگە یادی تۆیە، بۆ پێم ناڵێی بابەکەم ماڵی چۆتەوە کۆیە، دێڵێ فەرمان بێلانە لەگەڵ کاکە بەندۆیە، هەموو سەربەندەکانم سروود گیان خۆشی تۆیە، کێ چاوی پێت هەڵڵایە ئەوە زۆڵە فەعۆیە، ئەوە زۆڵە فەعۆیە. هەی دەوای دەردم لەیلێیە مەمەی دڵ یەرمێیە، هەی ماڵێ یارم لە چێیە ماڵێ یارم لە چێیە، ئەو دێیە نا ئەو دێیە، لەبەر ئەو چاوەی دەمرم ڕەشە دڵی ترێیە، لەبەر ئەو مەمکەی دەمرم نەرمە دڵ یەرمێیە، زانۆ بەنەفشەی لێدا سعود زراری بەخوای ئەو ڕۆکە ئیشتیای لێیە، لەبەر حومەری سورچی ئەو کۆکە لەسەر هەیە. هەر 500 ماشەڵا جوانە بە کراسی پرتەقاڵی، دوێنێ چاوم پێی کەوت لە کن قەریە ئیتاڵی، مەنتک ئەبە و دوربینەی زۆر جوانی ڕادەماڵی، مەنتک ئەبە و دوربینەی زۆر جوانی ڕادەماڵی، کامێرەی نوێ کڕیوە بەڵێ مارکەی ئیتاڵی، کامێرەی نوێ کڕیوە بەڵێ مارکەی ئیتاڵی، ئەو شۆ ئەوەنە بایت یەکەم بەشی کاتا سێ ساڵی، بەشی کاتا سێ ساڵی. ئەی ماشەڵا لێ بێ جوانی بۆ بە دەردم نازانی، ئاوێزانی وڵاتم شاجوانەکەی سلێمانی، لە جیاتی جارێ 100 جار بەندەی ببتە حەیرانی، جوانی وەک تۆم نەدیوە هەر دەڵێی بێریڤانی، حەمە بەندۆ دەیڵێ لەگەر ئاغای فەرمانی، فەرمان بە جوانی دەیڵێ مەنتق بە خۆت دەزانی، هاتیمە بۆ بەحرکەی هاتیمە بۆ بەحرکەی، دەیڵێ بەستە و گۆرانی، زانۆ بەنەشەی لێدا زۆر خۆشن پەنجەکانی، گەحدەی مامە سروودە هەمن لە خزمەتی دام هەتا سبەی بەیانی. هەر سەردار دەڵێی لیرەیە تاڵان دەڵێی بیرەیە، هەی لە دوورەوە زۆر جوانە لە پێش ڕاحەی نەسەیە، لە کافتریای سروودم لە ناوەند بەحرکەیە، بۆ کاک عەزیز تەنیایە بڕوا دەو کەلیمەیە، بۆ کاک ئەحمەد بی ئێمە بۆ خۆی برا گەورەیە، بۆ کاک نەهرۆ خەسرۆیە گوێگرن لەو کەلیمەیە، دەیڵێ فەرمان بێلانە لەگەڵ خاڵە حەمەیە، ئەوانەی باسمان دەکەن بەو خوای با سەرمەوەیە، هەزار سەگ پێمان بۆڕێ جوابی مە هەر چغەیە، جوابی مە هەر چغەیە. ئەی دەردە لە ماڵم زێنە شل شل خۆ بلەنجێنە، ڕوخساری جوانی یارم لە من بۆ تاوێنە، هەی ماشەڵڵا یارم جوانە چەندە جوانە بێوێنە، حەمە بەندۆ بۆت دەڵێ زانۆ گرمەی لێ بێنە، جەمعاتی حەلاق هونەر مەردێکن بە بێوێنە، سرود دەستوری دایە پێم دەڵێ ناوی بێنە، ئەوە جوانی بۆ دەڵێم مەردێکن بە بێوێنە، عەلی حاجی فارسی وەزعەکەی مەشێوێنە، 15 جارە پێم بڵێی ئای بەندۆ ناوم بێنە، ئاغام ناوت دەهێنم سەرم لێ مەشێوێنە، دووبارە. هەر شێوە زراری بەندۆ دەجێ هەڵێنە دۆستم ڕزگار ستایل مەردێکە بەبێ وێنە. دوێنێ چاوم پێی کەوت بۆ لای ماڵێ دەچۆوە دوێنێ چاوم پێی کەوت بۆ لای ماڵێ دەچۆوە وەکوو بێچواز عابە توندم بمژە بەخۆوە ئەگەر دۆستی بەوەفای تاوێ بمژە بەخۆوە ئەم کەف دنیایە خۆشە بە کاک نەهرۆ خەسرۆوە لە خزمەت مەم سروودم دۆستی منە لەم شۆوە گەر بێلانەت خۆش دەوێ ئەگەر بیرت نەچۆوە شەوانە زوو بڕۆوە قەت بە تەنها مەخۆوە. هەی لە بەرهە و بەژنە دەمرم دەرد لە ماڵم ڕیتە لە بەرهە و بەژنەی دەمرم دەرد لە ماڵم ڕیتە لە بەرهە و مەمکەی دەمرم هەر دەڵێی سێوی قیتە دێوانەی جوانی تۆمە دەڵێی تازە زانیتە زانۆ بەنەشەی لێدا دەیڵێم بەو حەرف و پیتە دوژمنی سرودی گەلەک فاشل و ساقیتە ئەی دوژمنی مام سرودی زۆر فعۆ و زۆر ساقیتە حەمە جوانی بۆ دەڵێ دەیڵێ بەو نیتە نیتە ئەوەش بەندی ئاخیری زانۆ گیان ئاخیرێ پیتە.